به ناوی خواه گور و مهربان بینران تلویزیون زگروز ده هر چویه گون سلاتانی بی پی خوشحالین که زهرش دل برنامه کشتوکال به یوی عزیز و خوشویز دگینوا یوی دارین سرزم برگو بابت قیام زهرز دیگه سود و رزمندی یوی عزیز بی گورانکاری چی زور لکتی کشتوکالی لکردستان ده بدی هاتوا و ایلی هاتوا که کمپانیای کشتوکالی استاکا به شیوه چی چالاکانه لحریم کردستان کار بکاتن خزمت گزاری تایبت بگین تا زودیاران با اما بستش دیاره هنده کمپانیا روشی چلگا انزام دن با اوی که لنزی که و زودیارانی دیکا بین دیره لچلگی او کمپانیانه او شیوه چان نو او توانی که تاکنوی لسردکریتن لیره بیبینو دو روشش بخویم بریاری حبجانی او توانه بدن اما کمپانی اردی اما سالانه هلاسیم با کردن او چالاکی که خلخو سوزوات بشکلش بشه و چه عمل خواهی گره که این هنه خانی پلاستیکی هیده روا اما اوانی که همانی مشروطی و کالک و تماته و خیار و با انجانو بیبره لجورو لدرو بلین اما سالانه او انجام اما امانجی اما لوا ناسانی زودیاره کنمانه با نویترین تو و او باشترین تو کدیت بازار و اما همون سال او جدیاره نکه ایچین نفسی تو دوباره کرده و بس لوانه بین مثلا او توی که اما ایچینش تلو باشتر درچه یعنی او همون لایک ما استفاده لیکن هم اما هم جدیاره کن و هم خلچ کورسان بشه و چه عام استفاده لیکن او برو بمانه که زیادر گریجیش دن پیدا و لیره چه برو بمانه که زیادر تماته داره و خیاری ناو بیت پلاستیکی کالک و شوتی او سال توی واحه که با یکم زر بیتن لیره تحقیر نویل سب کنیم بله بله اما اوتویانی که اما چیه کنیم اما حالا سین اوتویانی که بازار هیا اوانا اچینین لگل اوتوی تازانی که تازه مثلا که تازه دیت بازار هوا اول لگل او تاقی کنیم اما لگل خوما تاقی کنیم دواتر نیرن بازار اول تاقی کنیم اگر لناحی انتاج و برستر بولوا و لناحی شی و لهمشتیک و مثلا همشتیک اما دراسه کن او جای نیرن بازار او جا بفلاح کالن دو جاش اما هم سال او چالا چیا کن بایدو تیارکانش من تیارکانش لگل اما بجدار من دیاری کردنی باشترین تو چون اما راست اما دیارکه بس گرینگ اوی تیارکان بدلیم به او تو تیاران ایستا لو روش چل بجدارن اوانا تنها او تو تیاران که معمله لگر ایو دکن یعنی هر تو تیارکه بزن دیهاتو و شارزای لیش خوی و بانگش دک اما او تو تیارانی که بانگ ما کردو بشوی چی اشوائی و هیچ اوانی بلین بس او با اون دیر تو تیارانی که بانگ ما کردو او تو تیارکه لیهاتون بس همون تو تیارانی مثلا تو تیارکه خوی بله بله ایشی لسر کشتوکال کردن اما اوانه ما بانگ کرد اوانه که زیادر احتمام با کشتوکال دن چون اوانه زیادر لناحیت و لوانش که هر کسی ایش خوی با او زیادر باشتر لیزانه بله ایوال لیره گرینشتن بوده او برگمانی که زو وقتا برهم دیتن یعنی او برگمانی که لورزی سرد برهم دیتن لیره تاقیر نور سر انزام دن اما راستی اما خو وقت باز میکنیم اما اول سنترش توی جنوبه هر تاخیر نوی تونی اما حالا سیم به تاخیر نوی که دیاری کردنی موسمی نیه مثلا ایسا وقت پیاز اما زودیاری اما همیل مانجی ده ایچنه لمانجی پینج یان شش لیکاتو باز اما امسال حسایم به دوشتی تازه لپیاز یشان چاندنی پیاز با امیری او یعنی که با اوی که عملوش توی آفه و دوم ایشان چاندنی چی لکاتی که اما لمانجی سی ایچنه لمانجی نو پیازه که دست ببرو مکه که او وقتا هیچ پیازی نیله بازار اما لدر و پیاز هاور داکن با اما او موسم هم زودیارای خوما استفاده لیب کن هم خوش ما استفاده بکن یعنی کردنوی موسمی نویه و زایدن که لو توی نویه نش که شتی که زور اما گرینجی پیدین او توی یعنی که زو پیه کن یعنی که توی تاخیر بو یعنی او با امش عینا لوانه دو حفته یعنی سی حفته زودتر پیه بگه او اما یعنی دو حفته سی حفته احتیازات داخلی خوما پر کرده بلین هبونی همه هنجی لنیوان او کمپانیا کشتوکالیانه و وزارتی کشتوکال و سرساوکانی او حکاری که با اوی که او کمپانیان با آراست کار بکن که لخزمتی کرتی کشتوکالی بیتن لحریمی کردستان ده. بگو من استاکش ماری زور کمپانیا کشتوکالی هیا که پیویز با اوی دکریتن که بدواداتون با ایشو کارکانیان بکریتن هروها لکاتی هاتنی هر توی وزارتی کشتوکال بریار داری سر چی بیتن با پسند کرنی او تویا هر و اوقع کرکم یعنی که استا که او کمپانیانه دی هینن پیویز باوی دکاتون که وزارتی کشتوکال و سرساوکانی او آگاداری اوقع کرانه بیتن چون که او دوار روش لچلکانی زودیاران بکار دیتنو پیویز باوی دکاتون که اما لنزی که و چاو دیری او کارانه بکنیم باوی که ایشکان هر هموی بشیوی چی رکوپیک بریوب چید یکی از فاکتورهایی برای پیشونی کرتی کشتوکال
بەشداری کردنی کرتی تایبەتە لەو کرتە گرنگە و ئەگەر ئەو ئەگەر کۆمپانیاکان بەو شێوەیە بەشداری بکەن و خاوەنی سەنتەری توێژینەوەی خۆیان بن ئەوە یەکێکە لە هەر خاڵە بەهێزەکانی ئەو کۆمپانیانە و بەشداریکی ڕاستەقینە لە بەشداری پێکردنی ئەو پرۆسەیە بێگومان کۆمپانیاکان صاحبی توانایەکی مادی و مرۆیی خۆیانن ئەتوانن لەو ڕێگەیەوە لە ڕێگەی ژمارەیەک ئەندازیاری کشتوکاڵی کە دانەمەزراون لە دائیرەکانە ئەوەش یەکێکە لە سوودەکانی تری کە کار ئەکەن بۆ ئەوەی توێژینەوە بکەن بۆ هەڵبژاردنی هەموو ئەو بەرهەمانەی کە دەگونجێت لەگەڵ وڵاتەکە بە شێوازێکی زۆر ئابوریانە لە ئەو توێژینەوانە بەمبەستی چۆنێتی بەکارهێنانی ئاو و پەیینکردن و چۆنێتی ئەو جۆرانەی کە گونجاوە لە خاک و ئاوهەوای کوردستانە هەموو ئەوانە بەشداریەکی کاریگەر و ڕاستەقینەن لە بەرەو پێشچوونی کەرتی کشتوکاڵ بە هەماهەنگی و بەسەرپەرشتی لەگەڵ دامودەزگاکانی وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاودا وەک وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو چەند ڕازیان لە ئەداشی کۆمپانیا کشتوکاڵیەکان ئێمە خۆشبەختانە لە دوای 2006ەوە ژمارەیەک کۆمپانیا کەوتوونەتە کار لە بواری کەرتی کشتوکاڵە بە تایبەتی لە سەرەتادا لە خانووی پلاستیکی و لە بەشداری پێکردنی جوتیاران بۆ ڕاهێنان ئەتوانم بڵێم ئەوە جێگەی دڵخۆشیە بەڵام لە جێگەی تەمۆحی ئێمانیە پێویستە بە شێوازێکی کاریگەرتر و بەرفراوانتر لە هەموو پارێزگەکانی هەرێمی کوردستانە بەشداری بکەن بۆیە ئێمە ئەمڕۆ لەم ڕۆژی کێڵگەیە کە بەشداری ئەکەین بەڕاستی ئێمە جێگەی دڵخۆشیە ئەو کۆمپانیا ئەتوانیوێتی هەر لە سەرەتاوە بەشداریکی کاریگەر بکا و ئەبینین ژمارەیەک جوتیار لە سەرجەم شار و شارۆچکەکانی کوردستانەوە هاتوون بۆ بینینی هەموو ئەو توێژینەوانەی کە لە بواری سەوزەڵاتی جۆراوجۆر کراوە و ئەبینین ژمارەیەک ئەندازیاری کشتوکاڵی گەنج کە دانەمەزراون کە دەرفەتی کاریان بۆ ڕەخساوە لەو پرۆژەیە کار بکەن کە لە تەقریبەن بینیم لە ژمارەیەک شار و شارۆچکەوە هاتوون ئەوەش بۆ خۆی ڕەخساندنی دەرفەتێکی ترە بۆ دۆزینەوەی هەلیکار و بۆ پەیدابوونی شارەزایی بێگومان ئەوانە لە داهات تودا دەتوانن ڕۆڵێکی زۆر گەورە ببینن لە کارکردن لەو بوارەدا لە ڕوانینی وەزارەتی کشتوکاڵ بەرهەمهێنانی سەوزە بەتایبەتی لە کات و ساتی خۆی نەبیتن چەند گرنگە و چەندیش کاری بۆ کراوە بەڵێ بێگومان سەوزە یەکێکە لەو بەرهەمانەی کە پێداویستی ژیانی ڕۆژانەی هەموو تاچێکی ئەو کۆمەڵگایە ئێمە توانین بڵێن بەرەو پێشوونێک ڕوویاوە لە ڕووی دابینکردنی بەرهەمەکان ئەوەی ئەو ئامارین لە بەردەستی ئێمە تا ئێستا توانیمانە لە سەدا 68 پێداویستیەکانی خۆمان دابین کەین ئەو باقیەکەی تری لە وڵاتانی دەور و دراوسێەوە بەتایبەتی هاوردە دەکرێ بەڵام بێگومان ئەو بەرهەمانە جیاوازیان هەیە بۆ نمونە بەرهەمێکی وکوپەتاتە توانیمانە لە سەدا 100 دابین کەین بەڵام بەرهەمێکی وکوتەماتە ڕەنگە لە سەدا 10 تێپەڕ نەکا بۆیە ئێمە داوامان لە جوتیاران کردووە و لە ئەو کەسانی کە لە بواری کشتوکاڵەوە بەرهێنانەکەن هەوڵ بن و بەرهێنان کار بکەن بۆ بەرهەمێنانی هەموو بەروبوومە جیاوازەکان نەک تەنها لە بەروبوومێکە ئەوە یەکێکە لە کێشەکانی ئێمە کە دەمانەوێت قەناعەت بە جوتیاران بکەین و هاوکاریان بکەین و هانیان بدەین بۆ ئەوەی کە هەموو ئەو پێداویستیانەی کە ئێمە پێویستمان پێێتی بۆ ژیانی ڕۆژانەی خەڵک بەرهەمی بێنن کردنەوەی ڕۆژی کێڵگا بێگومان هۆکارێکە بۆ ئالوگۆڕکردنی بیرڕا هەروها بینینی ئەو شارەزایی و ئەو تەکنیکە نوێیانەی کە لە کێڵگەی کۆمپانیا کشتوکاڵیەکان ئەنجام دێتن بۆ ئەوەی کە جوتیارانی خۆمان ڕێزگەی ئەوان بگرن و هەروها سەرپشک بن لە دەستنیشانکردنی ئەو توانەی کە دێتن و ئەو توانەش بەچاوی خۆیان پێشوەختە بەرهەمەکەی ببینن ئینجا بڕیارەوەی بدەن کامە تۆ لە کێڵگەی خۆیان بەکار بێنن